دەزگای ڕۆشنبیری نووری حیکمە. بەهاکانی دەزگای ڕۆشنبیری نووری حیکمە: ڕەسەنایەتی، چاکەکاری، داهێنان. پەیامی دەزگای ڕۆشنبیری نووری حیکمە خزمەتکردنی کۆمەڵگا لە ڕێگەی بڵاوکردنەوەی ڕۆشنبیری قورئانی. دیدی دەزگای ڕۆشنبیری نووری حیکمە بوون بە پێشەنگ و سەرچاوەیەکی کاریگەر لە بواری خزمەتکردن بە قورئان و پەروەردە و ڕۆشنبیری گشتی، ئاشناکردنی کۆمەڵگەی کوردستانی بە چەمک و بەهاباڵەکانی ئاینی ئیسلام لە پێناو ڕەزامەندی خوای گەورە و خزمەتکردنی. ئامانجەکانی دەزگای ڕۆشنبیری نووری حیکمە: بەشداریکردن لە بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری چین و توێژەکانی کۆمەڵگا، پاراستنی ڕۆشنبیری ئیسلامی ڕەسەن، گرنگیدانی تایبەت بە فێرکردن و لەبەرکردنی قورئانی پیرۆز و زانستەکانی، بایەخدان بە بیری پەروەردەی دروست و چەسپاندنی ئاکارە بەرزەکان، هاوکاریکردن لەگەڵ دام و دەزگاکانی حکومی و ناحکومیەکان بە مەبەستی خزمەتکردنی بە ئامانجەکانی دەزگا. لقەکانی دەزگای ڕۆشنبیری نووری حیکمە: لقی سلێمانی، لقی هەڵەبجە، لقی کەرکووک، لقی خەبات، لقی حاجیاوە، لقی چەمچەماڵ، لقی کۆیا، لقی سۆران. دەزگای ڕۆشنبیری نووری حیکمە: ڕەسەنایەتی، چاکەکاری، داهێنان.